من ملیۆنێکم وەرگرت دوێنێ، بەڵام ملیۆنێک و 800 هەزارم لێ داوە بەس سەیارەکە. وەڵاهی کاکە ئێمە ئەمە عومقی لافاوەکەیە، یانی زەرەرمەندترین شوێن ئێرەیە، بڕواکە لە هیچ شوێن ئەو زەرەرە نەبووە. ئەم کۆڵانەی ئێمە 32 ماڵە، هەر هەمووی زەرەری لێ کەوتووە، هەمووی خانووی تەقیوە، هەمووی سەیارەی ڕۆیشتووە، ئیتر ماڵی ڕۆیشتووە. ئەگە بڵێ قەرەبوو نەکراوە، قەرەبوویەکی کەم کراوینەتەوە. ئێمە قەرەبووی کەلوپەلیان بۆ کردووینەتەوە، بەڵام قەرەبووی خانوومان بۆ نەکراوەتەوە. خانووەکانمان هەمووی ئەوە هیچ لە سعرا دابەزیوە، زۆریش تەقیوەیەکی زۆری تیایە. پێیان وتوون قەرەبووی بیناکەشتان بۆ دەکرێتەوە؟ وەڵاهی کەس هیچی پێ نەوتووین تا ئیستا. دوێنێ لیژنەکە قەرەبووی ئۆتۆمبێلی دابەش کردووە. ئەم قەرەبووە بۆ تۆ چەنە بوو و تا چەند بۆ تۆ سوودی هەبوو؟ وەڵاهی ئەگەر بڵێم من ملیۆنێکم وەرگرت دوێنێ. بەڵام ملیۆنێک و 800 هەزارم لێ داوە بەس سەیارەکە، جگە لەوەی لە سعری بازاڕیشی دەور 15 گەڵا دابەزی، یانی قەرەبووەکە بای ئەوە نەبوو. بەس ئۆتۆمبێلەکەت نزیکەی زەرەری 4 ملیۆنی بەرکەوتووە. ئەرێ ئەرێ وەڵای دوو دانە عەقڵم بۆی کڕیوە بای پێنج گەڵایە، جگە لە کەوەرم گۆڕیوە، کەوەرم گران کردووە، بڵێین ئەگەر بە داتا پێت بڵێم ملیۆنێک و 800 هەزارم لێ داوە، ئەمە جگە لە زەرەرەکەی خۆشی لەو لاوە بۆستێ کە لە سعرا دابەزی. بەخوا خۆ هەر من نیم زۆرینەی ئۆتۆمبیلەکان ئاوا مەحروم بوونە لەو پارەیە. زۆرینە. زۆرینەی خەڵک یانی سەیرەکەیت باوەڕ ناکەم 25% بۆ 30 قەناعەتی بەو پارەیە هەبێ کە وەری گرتووە، بەڵام ناچاریشە وەرێگرێت. زەرەری بیناکەت بە چەند ئەژمار؟ بیناکەش وەڵاهی خۆ ئیتر لایەکی کامل خانووەکەم تەقیوە. ئەوە هەر لە سعریشا دائەبەزێ ئینجا شاکردنی زۆر زەحمەتە.